لە تەوەرێکی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە سوودە تەندروستیەکان دەکەین مەلەکردن لە ئاوی ساردە، بازین سوودە تەندروستەکانی چییە، لە هەمان کاتدا بۆ هەموو تەمەنەی دەگونجێت. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین، وردەکاری زیاتر بۆ وەردەگرین بە میوانداری مامۆستا فەلاح، سەرۆکی یەکێتی مەلەوانی سلێمانی، گوشێکی ڕاستەوخۆ لە سعودی ئامادەیە. بەیانی باش مامۆستا، خێر بێ. مامۆستا گیان بەخێر زۆر سپاس، ئێوە باشن؟ زۆر سپاس دەکەین. ئێمە باس لە مەلەکردن دەکەین بەڵام لە ئاوی ساردا، با بزانین سوودەکانی مەلەکردن چیە لە ئاوی ساردا؟ مەلەکردن خۆی بەعام ستاندەرێکی تایبەتی هەیە بۆ مەلەکردن، بەس هەندێک کەس حەزەکە لە ئاوی ساردی ساردا مەلە بکات. تەبعەن ئەم مەلەکردنە لە ئاوی ساردا بۆ هەموو تەمەنەکانیش نابێت، خاصەن بۆ ئەوانەی کە تەمەنیان بەرەو سەرە یا نەخۆشیەکیان هەیە وەکو نەخۆشی دڵ، ناتوانن لە ئاوی ساردا مەلە بکەن. بەڵام ئەم ئاوانەی کە ئێستا خەڵک مەلەی تیاکە لە مەلەوانگەکانە ستاندەرە لە سەرو 25 بۆ 30 دەرەجەی پلەی سەدیە. کەوابوو ئەو کەسانی کە مەلاکەن لە ئاوێکی مامناوەندا مەلا ئەکەن، لە ئاوێکی ساردا مەلە ناکەن. بەڵام وا چاکە خەڵک لە ئاوی ساردا مەلە بکە، ئەوەی تەمەنی کە نییە، تەمەنێکی ئەتیادەیە یا یاریزان، چونکە لە نەتیجەی تەمارینێکی زۆرە دەرەجەی حرارەتی ئەو بەشەرە و کەسا و یاریزانە بەرزە بێتەوە، ئەگاتە ئاستی ئاوەکە. لەبەرەوە بەڕێی من مەلەکردن لە ئاوی ساردا سوودی جەسەدی هەیە، تەنشیتی حرەکەی دەمەویەکە، دەورانی خوێن بەخۆ دەکات و ئەو ئازارانەی کە لە پشتە هیچی نایڵێ. بەڵام من وەسێ دەکەم نابێ ئینسانی بەتەمەن لە ئاوی ساردە مەلە بکات. زۆر باشە، تەمەن درێژ مامۆستا گیان. دیارە زۆر باس لەوە کانی زۆر ئەومان بیستۆکاڵێ خۆشتن بە ئاوی سارد سوودێکی تەندروستی زۆری هەیە و ئەو نەخۆشی لەشی کە تۆ ئێستا باست کرد یەکێکە لەو مەرجانی کە یانی نابێ پەیڕەو بکرێن. ڕاهێنانی منداڵ و کەسەکان یانی لە تەمەنێکی کەمە خۆیان ڕابێنن بە ئاوی سەرد خۆیان بشۆن، مەلە لە ئاوی سارددا بکەن، ئەمە ئەو گرفتی نەخۆشی دڵەش کەم ناکاتەوە مامۆستا؟ تەبعەن ئاوی سارد یەکێکە لەوانەی کە تۆ کالۆریەکی زۆر سەرف بکەیت. ئاوی سارد و هەموو خۆشتنێک دوای خۆشتن تۆ بە ئاوی گەرم خۆ دەشوی. پێویستە هەموو کەسێ لە خۆشتنایە لە مەسبەحە دوای هەڵم دوای ساونا بچێتە حەوزێکی ساردەوە بۆی دەوران هەر مویم دەورانی خوێنە، جوڵانی خوێنە، کە ئینسان خوێنی جوڵا یانی نەخۆش نابێ، دەمارەکانی ناگیرێ، کەوابوو پێویستە مناڵەکانمان وا فێرکەین لە ئاوی ساردا مەلە بکە، بە ئاوی سارد خۆ بشوە. بۆچی ئێمە مناڵمان نەخۆش ئەکەوێت لە زستانە؟ فێر نەبووە بە ئاوی سارد خۆی بشوە، فێر نەبوو دایکی ئاوی ساردی پیا بکات، هەر ئەڵێ ئاوی گەرم ئێنێتە ژووری گەرم، نا بەعەکسەوانێ، ئەو کەسەی لە ژوورێکی ساردا ئەنوێ، لە شوێنێکی ساردا خۆی ڕایەنێ خەوی خۆشترە، تەندروستی باشترە، چونکە حەرەکەی لەشی ئەو گەرمایی لەشی دەرەیات، مقاومەی لەشی کالۆری سەرفەکە، بەڵام تۆ لە شوێنێکی گەرمە ئەنویت ئەو خەوت نابێت، وەکو ئیسراحەت ناکەی و کالۆریش ناسووتێنی. بۆچی خەڵک لە زستانان قەڵەوە بێت؟ چونکە جوڵەی نییە، هەر ئەخوات، هەر پاڵەکەوێ لە شوێنی گەرمایە. تۆ ئیسا ئێمە لێرە ئەو گڵۆپانە تەئسیری تێکردن زۆر گەرمە، ئەگەر لە شوێنێکی ساردتر بین چالاکیمان باشترە، حرەکەمان باشترە، هەموو شتێکمان ئەتوانین بەس بیبین بەڕێوانێ. بەڵێ مامۆستا، لەوانەیە بەشێکی زۆری هاوڵاتیانی ئێمە لە ئاوی گەرمدا مەلە بکەن، بە تایبەت ئەگەر بێت و وەرزی زستان بێت، وەرزی سارد بێت، ئەوە بەلای ئاوی ساردە هەر ناڕۆم، جا بێت و سەر بۆ مەلەکردن. کەواتە باس لەوە دەکرێت گرژی ماسولکە لە ئاوی ساردا مەلەکردن نامێنێت، دەکرێت بڵێن سوودەکانی دیکە چییە بەدەر لەوانەی کە تۆ باس کرد ناتوان لە ئاوی ساردا مەلە بکەن، بۆیە لێرەوە بمنە بینەران هان بندرێن و مەلە بکەن لە ئاوی سارد. یەکێک لەوانەی کە سوودی هەیە خاسەن بۆ خانمان ئاوی سارد بۆ پێستی ئینسان دونی ئەکاتەوە، یعنی شلی ناکات. ئەو کەسانی کاچنە گەرمەوە سەیرەکەن دوای یەنەوە دەموچاویان تێک چووە، بەڵام تۆ بە ئاوێکی سارد خۆ دەشۆی دەموچاو ڕێگە کاتەوە، گرژی دەموچاو و نایەڵێت، ئەو چاڵانەی نایەڵێت، کەوابوو بۆ پێست تونکردنەوە چ جەستە و چ پێستی دەموچاو. ئەو کەسانی ئەوروپیەکان بۆچی دایمە سوور و سپی لە ئاوی ساردە بە ئاوی سارد خۆیان ڕاهێناوە؟ ئێمە ئەگەر ئاوەکە زۆر گەرم نەبێت ناتوانین بەکاری بێنین، بۆیە ئەسمەرین، بۆیە هەموومان ئەسمەرین و دەموچاویشمان زوو پیرە بێت. ئەو کەسانەی کە بە ئاوی شلەتێن، ناڵێم زۆر زۆر سارد، بە ئاوی ساردیش دەموچاویان ڕایەنن خۆیان بشۆن، قەناعەتی بێ تووشی هیچ نەخۆشیەکیش نابن و دەموچاوێکی جوان و گەشیان هەیە. ئوستاز باسی ئەوە کرانی مەلەکردن لە ئاوی ساردا سوودی دەروونیشی هەیە، باس لەوە دەکرێت قەلەقی و دوودڵی و سترێس و ئەم شتانە کەم دەکاتەوە، دروستە؟ خۆی هەر ئاو لە ئەساسە بەپێی عیلمی زانستی ئیستا یەکێکە لەوانەی کە ئەوانەی کە حاڵەتی دەروونیان ئیستقرار نییە یعنی جێگیر نییە، دکتۆر پێی ئەڵێ بچۆ ئاوەوانێ، ئەڵێ بچۆ پیاسە بکە لە ئاوە، بچۆ ئاوی ساردەوە. تۆ یەکەم جار کات شتە ئاوێکی ساردەوە هەست بە چیەکەی هەست بەواکەی یعنی شتێکی غەریب هاتۆتە لەشی تۆ بەرکەوتووە بەس کاچیتە ئاوێکی شلەتێنەوە زۆر تەبیعە لەبەرەوە ئەو ساردە یەکسەر تارێکی کارەبایی دروزاتێ یەکسەر ئێمەرججێکی دایاتێ کە هەست بەواکەی تۆ خۆشیە نەشئەیەک لە مێشکتا هەیە کەوابوو حاڵەتی دەروونیش لە سا 80 نەوەی بەوەی ئاوی ساردەوە بەوەی ئاوەوە ئەتوانی ئیسفادەی لێ بکەیت. باشە بێنە سەر بابەتی خواستی هاوڵاتیان تۆکو سەرۆکێکی مەلەوانی سلێمانی تا چەند بۆم نەخواستی هاوڵاتیان بۆ مەلەکردن لە ئاوی ساردا هەیە بۆم نە هاوڵاتیانی ئێمە پەنای بۆ دەبەن بەسەڕای ئەو هەموو تەندروستی و سوودە تەندروستیانەی کە هەیە. بەڕاستی خەڵکی ئێمە بەعام نەبوو بە کولتور مەلەوانی ئێمە باسی مەلاکەین وەرزشی مەلە نەبوو بۆ کولتور. نازانێ مەلەکردن چییە، نازانێ ئاو چییە، نازانێ چۆن معامەلە لەگەڵ ئا هەموو جۆرە ئاوەکانا بکا. ئەیبەیتە ئاوێکەوە خاسە بە نیسبەت خانمانەوە. ئەم ئاوە زۆر ساردە، ناتوانی مەلەی تیا بکەی. هەموو یەتە دەرەوانێ و جاریشکە ناشێ بۆ ئەو مەسبەحە، ئەو مەسبەحەش ئەشکێنی. ئێ کاکە تۆ ناتوانی بچیتە ئاوە قەرار بۆ ئەی ئەو ئاوە ساردە. ئەم ئاوە من داوا لێرەوە لە خەڵک ئەکەم، ئەو خەڵکانەی کە ئەچن ئەو ئاوانەی لە مەسبەحەکان، دەرەجەی 25 بێ بیستیش بێ مەلەی تیا بکە بە عەکسەوانێ سوودی زیاترە وەک لەوەی زەرەر کەوابوو ئاو زووش پیس نابێت ئاو تا گەرم بێت پیسترە بێ چڵکی ئینسان لێگە کاتەوانێ ئەو خانەی لەش دەکرێتەوە بەڵام ئەگەر ئاو سارد بێ خانەکانی لەش داخرێت و ئەو ئاوە پیس نابێت پێویستە خەڵک لە ئاوی ساردا خۆی ڕابێنێ و مەلە بکە و مەلاوانگەکانی ئێمە وەکوتم باسمان کرد ئێمە مەلە نەبوو بە کولتور ئێستا لە زستانە خاوەن مەلەوانگەکان تەلەفۆن بۆ منەکەن مامۆستا ئیشمان نییە قەناعەتان هەیە دە مەلەوانگە داخراو لە سلێمانی بۆی نەبوونی کار و ئیشەوانێ لە وەرزی زستان لە وەرزی زستانە کەوابوو ئێمە وامان لێهات خەڵکەکە فێر بێ بەس لە وەرزی هاوینە مەلە بکە لە وەرزی زستانە ئیشەکان داخی نا با خەڵکەکە ڕابێنین بە عەکسەوە مەلەکردن سوودی دەروونی و جەسەدی لە زستانە زۆرترە وەک لە هاوینە. هاوین تۆ بەردەوام ئارەق ئەکەیتەوە، بەردەوام لە هەموو شوێنێک ئەتوانی خۆ بشۆی، بەڵام سەیرەکەی خانمێک، گەنجێک، پیاوێک ناتوانێت لە زستانە مانگێ بچێ بۆ مەلە، کەوابوو مەلەوانەکان هەمووی بەرەو داخستن ئەڕۆن، تێچوونی زۆرە. زۆر باشە. تێچوونی زۆر زۆرە، سەیرەکەی مەلەوانگەیەک هەشت ملیۆنەیە بە گاز لە مانگێکە. کرێی مەلەوانگە چوار پێنج ملیۆنە کەوابوو دایە خاڵێ من ئەم سێچ من گەیشتومەتە و قەناعەتەوە وەکو مامۆستا فەلاح سەرۆکی مەلەوانی ساڵ ئەم ساڵ دە مەلەوانگە دایخستووە لە سلێمانیە ساڵێکە بێ بە 20 و 25 ماعەدا ئەو مەلەوانگانە نەبێ کە هی خۆیانە کرێ نایەن یا پێنج ئەستێرەکان بە حوکمی ئەوە گەشت و گوزار نابێ خەڵکە چێت بۆ مەلە بۆ ئوتێلێکی پێنج ئەستێرە بێ مەلەوانگەی تیابێ هەر ئەو مەجموعەیە مێنەوە بە پەنجەی دەزەژمێرێ لەبەرئەوە من یەک شت داوا لە حکومەت دەکەم کە بتوانێت گاز بە سعری حکومی بۆیان دابین کا بۆی بەردەوام مەلەوانگەکان هەبێ و مەلەوانگەکانیش کە گازیان وەرگرت با سعر دابەزێنن بۆی خەڵک بتوانێت سەردانی مەلەوانگەکان بکات. زۆر باشە ئینشەڵا یانی لە ساڵانی داهاتوودا لە جیاتی ئەو 25 تۆ باسەکەی 25 مەلەوانگەی تر کرێتەوە ئێمە حەزەکەین مەلەوان وەرزش بەڕاستی یەعنی لە هەموو شتێک زەروری ترە ئێستا تۆ لە دەرەوە ناتوانانی جەوێکی ساردی ڕاضە بکەیت بەڵام توانی لە مەلەوانگە خۆ بکەی گۆڕی مەلە بکەی هەڵم بکەی ساونا بکەیت کەوابوو ئێمە وهانیە خەڵکەکان بین کە بەرەو مەلەوانگەکە بڕۆن نەگوازی لێبێن بەڵام یەک ئەوەیە تێچوونی هەیە ئەگەر مەلەوانگەیە دخولەکەی چوونە ژوورەوەی 10هزار بێ تۆ بەلانی کەمەوە بێ لە لە مانگێکا سێ جار چوار جار بشووی یەعنی مەبلەغە تۆ مانگی 100 هەزار 150 هەزار بەی بە مەلە خۆ بە تەنیا لە ماڵێک شار خۆت نی دوو کەس سێ کەس دەچێ کەوابوو تێچوونەکانی زۆرە. زۆر چاکە مامۆستا ئەگەر بێمەوە سەر سوودە تەندروستەکانی لە قسەکانی پێشتا خۆشە باسەکە ینی هەناسەیەکی قوڵ هەڵم ژێستەکەی سیەکانە ئەکرێتەوە یعنی لە پاڵ هەموو شتێکە باس لە سوودەکانی ئاوی سارد دەکرێت بەرکەوتنی ئاوی سارد دەکرێت بە جەستە بۆ فراوانبوونی سیەکان بۆ پاکبوونەوەی کۆئەندامی هەناسە ئەمێ باسێکی ئەمەشمان بۆ بکەیت. تەبعەن هەموو چوونە ناو ئاوێکەوانێ سیەکانی ئێمە گەوراکە سی ئێمە اعتیباری کە وەکو میزەڵانێک وایە هەتا ئێمە لەگەڵ ئەو ئاوا ڕابین لەگەڵ ئاوی ساردا ڕبین سیەکانیشمان ئەتوانێ بکشێت و بێتەوە یەک بۆچی ئەو کەسانی کە ئەچنە ساوناوانێ ژوورێکی گەرمە دەرەجەی هەشتایە دوای ئەوە یەنەوە ئەچنە ئاوی ساردەوە بۆچی دەمارەکانی دڵمان سیەکانمان لەشمان هەموو دەمارەکانی خوێنمان کراوەیە کە تۆ شتە شوێنی گەرم هەست دەکەیت لەشم مرتاحە. کە ئەو شێلن مەساجێکە بۆکەن ئەڵێ بۆ ئەڵێ زۆر مرتاحم بۆ ئەمە دەماری خوێنت ماسولکەکانت گەرمی پێگەیشتووە بەس کە ئەچیتە ئاوە ساردەکەوانێ هەمووی چی لێت گرژە بێتەوە داخرێ لەو حرەکەی گرژ بوون و کردنەوە جوڵانێکی خوێن دروست دەبێ ماسولکەکانت بەقوە دەبێ خوێن حرەکاکات لە بنی پێتەوە بۆ گورچیلەکانێ بۆ دڵێ لە دڵەوە بۆ مێشک هەمووی ئەجوڵێ سەیرەکەی و کەسانی لە شوێنی ساردا ئیش دەکەن زیاتر ئەتوانن ئیشتر بکەن وەک لە شوێنی گەرمە کەوابوو دەوری زۆر گەورەیە تۆ ئێمە ئێستا بۆ نمونە ئەم ڤایرۆسە کە لە چی ئەیات؟ لە سیەکانەیە کەوابوو ئەگەر سی ئێمە بەقوت بێ ئێمە دەرەقەتی ڤایرۆسەکەین ڤایرۆسەکە دەرەقەت ئێمەە سیش بە چی بەقوە دەبێ بە ڕاهێنانێکی زۆر بە لیاقەیەکی زۆر بە تێکەڵاو بوون لەگەڵ ئاوێکی ساردا بڕۆ کامی زۆر میمە لە سلێمانە لە حەمامێکی ساردا داینەیەتەوانێ کۆکە کۆ کۆتایەک هەفتە دەرمانەخوا بەڵام ئەگەر خۆی ڕابێنێ جسمی ڕابێ بەو تەنە تایبەتە با ئێمە لەتر لەملا بڕیار بین لەمەلا بە ئاوی سارد خۆمان بشوین بزانین چیمان لێ هیچمان لێ نایە بەعکسەوە لەشیشمان پتەوترە بێت و سیەکانیشمان گەورەترە بێت چکە خوێن کە ئەڵێن گەورە ئەبێ خوێن لە سیەکانە سی هەمووی خوێنە مرورەی خوێنە هاتوچۆ زیاترەکە کەوابوو مقاومە زیاترەکە ئێمە ئەتوانین بە ئیسراحەت هەناسەیەکی قوڵ هەڵمژین و هەناسەش بینەوانێ. بەڵێ کات ئێمە لەسەر ئەوە کۆکین کە دەبێت مەلەکردن لە ئاوی سارددا بێت زۆر زۆر پێویستە. لە هەمان کاتدا پێویستە هەفتەی چەند ڕۆژ بێت یاخود ڕۆژانە چەند کاژمێر ئەو کەسە بۆ منە مەلە بکات لە ئاوی سارددا دیاری کراوە؟ ئاوی زۆر سارد ئەوە نییە بڵێ تۆ من نیو سەعات مەلی تیاکەم ئەگەر بەر ببینی لە رووسیا لە سەوەڵەکە شێن و ئەچنە ناوی. ئەمە فستیڤاڵێکی ساڵانە فستیڤاڵی ساڵانەیە لە زۆر کەوابوو ئەمە لە ڕووی دەرونیەوە لە ڕووی جەسەدیەوە کەوابوو علم دەری خستووە ئاوی سارد زەڕورە بەڵام نەک ئاوێکی سارد تۆ توانی یەک سەعات مەلە بکەیت هیچ کەسێ ناتوانێت لە نیو سەعات دە دەقە زیاتر لە ئاوی ساردە مەلە بکە بۆ جوڵەی خوێن ئەیبەستێ لە خوێن لە ئاوی ساردە. ئاوی دوکانمان هەیە قشقۆڵی ئەو ئاوەی کە یەتە خوارەوە لە هاوینی شاکە ئەچی قاچی تێخەی سەیرەکەی قاچ دەرێنیتەوە بۆ زۆر زۆر ساردە هەموو ئاوێکی سارد ئەو کەسانەی کە لە بەحری ئیجەیە نەجاتیان هەبێت یا ئەخنچێن پاش دە دەقە چارەکێک ئاوی ساردەکە جەڵدەیەکیان لێیە خوێن حەرەکە ناکات. کە خوێن حەرەکەی نەکرد قەتعی خوێن بوو لە دڵەوە بۆ شوێنەکانی کە چی دروست دەبێ؟ جەڵدە دروست دەبێ. ئەمە لە ئاوی زۆر زۆر سارد. ئاوی زۆر زۆر سارد هیچ کەسێ ناتوانێت ئیلا چوونە ناوی بۆ ماوەیەکی دوو دەقە و دوای بێتە دەرێ. ئەو کەسانی کە بینی لە رووسیا ئیسا باسمان کرد ئەچێتە ئاوی ساردەوە ئاوەکە بڕێ لەم سەرەوە چێتە ناوی لەو سەرەوە یەتە دەرەوە هەمووی دوو دەقە دوو دەقە ناخایەنێ دەوەرە تۆ دە دەقە مەلە بکە. کەوابوو ئێمە ئیشێک ناکەین زەرەر لە جەسەدەمان با، لە دڵمان با، لە گورچیلەمان با بیوەستێنێ. کەوابوو ئاوی سارد بۆ جوڵەیەکە چۆن ئەڵێی ڕچ ئینێکی چی لێیە وەکوو کارەبا لێدایە و لەشت دەکاتەوە. هەتا من لێرە وەکوو مامۆستا فەلاح ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە و کۆمەڵێ نەخۆشیان هەیە کە ئەچنە هەڵم و ساوناوە، هەرچەند هەر ساونا بۆ ئەوان غەڵەتە، نابێت زۆر بچنە ئاوێکی ساردەوانێ. عیلمی ئەمەریکی دەریخستووە ئەو کەسانەی کە لە دوای هەڵم و ساونایەکی زۆر ئەچێتە ئاوێکی زۆر ساردەوە تووشی جەڵدە ئەبێت. دەمارەکانی خوێنی وەک وتمان بە ئیسراحەت داچووەکە کە ئەچێتەوە ئاوە ساردەوە دائەخرێتەوە. جوڵەیەک ئەکا جاری وایە لەو داخستنەوە ئەو دەمارانە کە ئەچێ بۆ دڵ ناکرێتەوە تووشی جەڵدە دەکات. ئێمە خەڵک ناترسێنین بڵێن بەڵام هەموو شتێ بە پێی زانست. ئەچینە ئاوی ساردەوە. زیادە ڕۆی لە هیچ مەکە. زیادە ڕۆی تەنانەت لە هەموو شتەکانیشا مەلەکە. پرسیارێکی کرد وتی ڕۆژ مانگانە چەند جار بچین هەفتەی چەند جار زەرورە هەموو ئینسانێ دوو جار بۆ سێ جار لە هەفتەیەکا بچێ بۆ مەلە و سەعاتێک مەلە بکات. خەڵکی وایە چێ سێ سەعات لە مەلە ئەزانێ حەمامە ئەچێ سێ سەعات لە مەسباح ئەمێنێتەوانێ نەخێر زۆر خراپە بەرنامەی خۆت ئەچی بۆ مەلە ئەچی دووژەکەیت هەڵم یا ساونایەک ئەکەیت دە دەقە چارەکی مەلەیەکی بەسیت دەکەیت دوایەوە بەردەوام مەلەی خۆ دەکەیت چاکوزی و هەڵمێک ئەکەیت و خواحافیز یعنی تۆ بۆ ئەوەی بتوانیت هەتا 400 تا 500 کالۆری بسووتێنی چەوری دابەزێنیت ئەتوانی سەعاتێ مەلە بکەی ئەویش بە بەردەوامی ئەمانە مەلە نییە تۆ چیت تۆ زیاریەکەی تۆ زێجەوە گۆڕی خۆت نوێ بە سابەتەوە ئێستا من زۆر هەوڵیشم ماوە لە مەلەوانگەکانە خاصەن لە کاتی خانمانە لە کاتی ئافرەتانە. زومبای ئاو هەیە ئەگەر بیستبێتتان تەمارینی مدەڕیبەکە مامۆسای مەلەکە لە دەرەوە وەستێت مدەڕیبەکان لە ناو ئاوان بەس ئاوەکە ئەبێت تۆ بتوانی قاچی دانابێ و ئاوەکەش ئەلێرە تا بێت زیاتر لە یەک مەتر. مدەڕیبەکە لە دەرەوە تەمارینی سوێدیان پێکا زومبایان بۆ کا ئەویش بە مۆسیقاوە کەوابوو مۆسیقاش هاتە ناو ئاو مەلەوانێ مۆسیقا و ئاو کەوابوو تۆ بێجگە لە جەسەدی دەروونیەن چیەکەی سوود وەرەگری لەگەڵ مۆسیقایە لەس کاتێک هەستی پێکەیت لەش دابەزیوە لەشێکی ڕێک هەیە چەوری نەماوە و گوێ لە مۆسیقایەک و تەمارینێکیش گرتووە کەوابوو ئێمە بۆچی بە شوێنە و شوێنانە نەگەڕین کە ئەومان لێ بێت ئەگەڕین بە شوێن مەطعەمێکە لە بنی دنیا وەڵا خواردنەکەی خۆشە و گۆشتەکەی وایە ئەی بۆ ناگەڕێن بە شوێن مەلەوانگەیەکە کە سوودێ پێ بگەێنێ کەوابوو ئێمە ئیشەکانمان هەمووی چاولێکەریە بە دوای خەڵکا ڕووین گوێ لە خەڵک ئەگرین بەرنامەی خۆمان جێبەجێ ناکەین هەموو یەکێک بەرنامەی خۆی بێ من هەر لێرەشەوە ئەڵێم بۆچی وەرزشی مەلە نەچێتە قوتابخانەکانەوە ئەم پرسیارە بۆ ناکەین بۆچی نەچێت ئێمە چیمان لەکەمە لە وڵاتانی کە هەر ئەبێت فوتبۆڵ بێت هەر بێت ڕاکردن بێ هەرە بێت تۆپ تۆپێن بێ بەعکسەوە زۆر کەس کاتە کەم تەرخەمیەکە لە کوێوە سەری هەڵداوە؟ بەڵێ کەم تەرخەمیەکە لە کوێوە سەری هەڵداوە؟ کەم تەرخەمی نەبوونی مەلەوانگەیەکی تایبەت چ بە وەزارەتی پەروەردە چ بە ئۆڵمپی کە ئێمە ئێستا من سەرۆکی مەلەوانیم هەتا ئەم ئەم کاتەش مەلەوانگەیەکی تایبەتمان نییە بە خۆمان کەوابوو مەلەوانگەکان هەمووی وەبەرهێنانە کرێ تۆ تەلەبا بەی بۆ مەکتەب ئەبێ بۆ مەلە ئەبێ پارە بات بەڵام زۆر جار مەلەوانگ مەکتەبە ئەهلیەکان کردویانە بە بەرنامە ئێستا من لەگەڵ مەکتەبێکی فەڕەنسیە کە لە سلێمانە بەرنمەیەکم هەیە قسەم لەگەڵ مدیرەکان کرد کە لەم ڕۆژانە بچمەوە بۆ لایەن بەرنمەیەکی سێمانگیان بۆ دانێم بەڵام تەسیر لە دەرزەکانیان نەکات. ئێمە لە ڕەوزەوە توانین بیان بینم بۆ مەلەوانگەکان یاریان پێ بکەین پێشبڕکیان بکەین دایک و باوکەکان بێن بیان بینن دڵیان پێخۆشە بێ با یەکێک لەوانە کە علمی ژەڵێت ئەڵێ و کەسەی کە مەلا ئەکات و مەلە زیاتر فێر بووە لەو کەسانە زۆر زۆر مێشیان زیاتر کراوەترە وەک لەو کەسانی کە مەلە ناکەن کەوابوو یەکێکە مەلەوان بێت و مەلە بزانێت بچێتەوە زیرەکترە لە دەرز و دەوریا لەو کەسەی کە مەلە نازانێت. باشە مامۆستا هەندێک جار یاریزانان ئیتر لە هەر یاریە جیاوازەکاندا بێ ببورن تووشی پێکان دەبن ئەچێ بۆ لای پزیشک ئەچێ بۆ لای جەراح ئەمەی ئەنی زۆر جا سەردان دەکرێت دەڵێ بەگەرمی ئەو مەسافی پێکانت داپۆش ئەو کەسانی کە پێکانیان هەیە لە ماسولکەکانیاندا لە جومگەکانیاندا دەشێ لە ئاوی ساردا مەلە بکەن زیان بەو پێکانە ناگەیەنێت؟ تەبعەن نابێت وەک وتمان ئەو پێگانە چیە تەمەزوقە تەشەنوجێکی ماسولکەیە زەختێکی لێ یا حاڵەتێک ئەکات مەلا ئەکات لەشی گەرم نەکردووە ئەها ئەڵێ لەشی گەرم نەکردووە چۆن سارێ گەرمەکەیت ئیشی پێ مەکە ئەڵێ با تۆزێک گەرم بێت ئەجا بڕۆ چکە جیازەکانی ناو مەشینەکە نەکەوتوتە ئیش تۆ تەوێ حرەکەیکی بەقوت بکەیت ئێستا من یەکسەر ئەمێ هەستم لەوامنەیە غەڵەت بێ ئەبێ بە دوو مەرحەلە بتوانم هەستم بۆی پشتم ڕێک بێتەوانێ ئەگەر غەڵەتێک بکەم لەو حاڵەتە تووشی ئازارێکی پشت دەبم ئەو کەسانەی ئازارێکیان هەیە پێگانیان هەیە بە هیچ شێوەیە یەکەم جار بۆچی بەفرێخ ئەبێ ئەم پرسیارە بکەیت بۆچی سەوڵ یەخرێتە سەر بۆ شکانی ئازارەکەیەتی لە یاری شەقا پێکانێکی زۆر بەقوەتە ئەو سپرای لیا ئەو سپرایە وەکو بەنجێک وایە زۆر زۆر ساردە ئازارەکەی ئەشکێنێ بەس وەکو گەرمی وەکو ساردی نابێ بچێتە ئایسا دوای ئەوە ئەبێ عیلاجی بۆ بکرێت و شێلانی بۆ بکرێت و باسی شێلانمان کرد من ڕۆژێ لەم ڕۆژانە لەگەڵ دکتۆرێکی لە بەغاوات و فرقێکی بەغایانێ ناوە داون ئەوانەی کە ئۆتیزمیان هەیە لەگەڵ عزوی اتحادە لەگەڵیانە شێ وەکو جەناب بوتێ حرەکەیەکی مەلاکە تەشەنوجیەکات ئەگەر دکتۆرێکی لەگەڵا نەبێت ئەم دەسە سەقە دەبێت هەتا گەینێتە خەسەخانە پێشەوە ئەبێ هەموو شتێکی بۆ حاضر کات ئەو ئازارەی نێڵێ ئەو خاوی ماسولکەکانی بگەێنێتەوەێ اینجا بیبا بۆ خەستەخانە لەبەر ئەوە شێلانیش مەساجیش بۆ ئینسان زۆر زۆر پێویستە. من ڕۆژە لەگەڵیا چووم کچێکی بینی ڕاکردنیە کرد لەسەر جیازێک وتی ئوستاز فەلاح دوای ئەمە ئەگەر مەساجی بۆ نەکرێ ئەو لەشە ئیسفادە لەو ڕاکردنە ناکات کەوابوو ئێمە هەموو شتەکانمان بەچی وەرگتووە هەمووی بە غەڵەت وەرگتووە ئێمە بۆ نمونە شێلان شێلان عیلاجە جاران طبی جاران هەمووی شێلان بووە تا ئێستا خەڵک ئیمانی بۆ مەساجەیە بۆچی بە. کەڵە شاخ هەیە وایە وەنیە؟ زۆر کەس کەڵە شاخ چییە؟ خوێنی لێ دەرێنێ تۆ خوێنی چەند زۆرە لە لەشتا ئەو خوێنە سوود. ئاوێک بەخۆیدا بکات یاخود قژی تەڕکە ئەگەر بێت و کڵاوی مەلەکردن بەکارنێنێ کاتە پێویستە تاکەکە چۆن خۆی ئامادە بکات بۆ مەلەکردن بۆ نە یاری لەش جوانی بکات کێش دابەزێنێ قورسایی هەڵبگرێ پێشەواڵێ جەستە و گەرمکە و کاتە دەستکە بە یاریەکان یاخود بۆ کورسی کە بۆ نووسراوە کات ئامادەکاریەکان چین بۆ مەلە. خۆی بەڕاستی سەرلێشێوانێک هەیە لە وەرزشا. سەرلێشێوان زۆر زۆر خەتەرە خەڵک وەکو هەموو مەجالەکانی کە. وەرزش زانستە، بەرنامەیە، عیلمە، ئێمە گەر لەو عیلمە لابەین یەعنی بە خەڵەت کردوومانە. کەوابوو ئێمە کە بمانەوێ یەکێک فێری چوونە ناو قاعەیە بکەین، جەنابت یەکەم جار دەتەوێ بچیتە مەسبەحێک، ئەبێ شتەکان ئامادە باشی پێ بکەی. جانتایەکت دەبێ، من بەرنامەیەکم دروست کرد لە کوردسات لەگەڵ تەوارا کردم، چۆن ئەو کەسانەی لە مناڵێکەوە ئەچێ بۆ مەلەوانگە چی بەرێ لەگەڵ خۆی و چی بکات. پێویستە هەموو یەکێک لە ئێمە جانتایەکی هەبێت، جلی وەرز مەلەی تیابێ یا جلی جێمی تیابێت بە تایبەتی و کالەی تایبەتی خۆی بێت نەک بەو کالانەی لە کۆڵانەوە ئەچێتە ناو قاعەکانەوانە یا چێتە ناو مەسبەحەکانەوە پێوەی لەبەر ئەوە تۆ جانتایەکی تایبەتی بە خۆ دەیە بۆچی بۆ ئیشی ماوی مەلە کڵاو عەینەک خاولی شامپۆ ئەمە و پێ کە ئەچیتە مەی وایە لێ بۆ مەلەوانگە یا بۆ قاعێ هیچی پێ نیە کاکە تۆ ناتوی بۆ ڕیازە هەروە هاتوی بۆ سەیرکردن دوای ئەوەی کە هاتی ئەم جلانە و هەڵگرت و چوی بۆ بەرنامەی خۆ دانا چوی بۆ مەلەوانگە کەوابوو کاتی خۆش دەزانی نا کاتێک ناچی مەلەوانگەکە پیاوان بێ و کاتی خانمان نەبێ کەوابوو ئەبێ ئەو مەلەوانگەی یەکەم دیاریکردنی مەلەوانگەکەی جەناب ئەچی بۆ چ مەلەوانگەیەک ئایا لە ڕووی تەندروستیەوە گونجاوە؟ ئایا ئاوەکەی گونجاوە؟ ئایا ڕاهێنەرەکانی ستاندەرن؟ یەعنی لە ڕێی یەکێتی مەلەوانیەوە شەهادە و ئیجازەیان پێیراوە کە بتوانن ئیش کەن لە مەلەوانگەیە؟ ئەمانە هەمووی ئەم ستاندەرن بۆ ئەم ئیشانە. ئەو کەسەی کە لەوێیە ئایا چاودێرە؟ ئایا ڕاهێنەرە؟ تۆ چیت ئەبێت لە ئیدارەوانێ بەخێراتنێ بکات بە ڕوێکی گەشەوە کلیلێ پیشان با لۆکەرێ باتێ لەگەڵتا بێت بڵێ ئەگەر یەکەم جار شوێن نەزانی شوێنەکانێ پیشان بە یەکەم جار خۆ دەگۆڕی لۆکەری خۆ دێ دووش بەکارێنیت ئەو ئارەق و پیسی و چەوریە لە لەش دەکەیتەوانێ زۆر کەس دێتە ئاوەکەوانێ لە من باسی مناڵەکەم لە ئاوەکە سەیرەکەی ئاوایەک ئەکات هەموو چڵمەکە یەتە خواران ئەو ئەگەر لە دەرەوانێ دووشێکی جوانی بکردایە ئەو چڵمەی پسڕیایە ئارەقی لەشی لێ بکردایەوانێ و شۆرتی مەلەی پێکردا ئاوەکەش پیس نابوو چکە بە تەنیا تایبەت نییە بۆ برادەرە یا بۆ خانمێک تایبەتە بۆ شوێنی گشتی کەوابوو لە یەک کەسەوە تا 50 کەس ئەتوانێ بچێتە و ئاوە تۆ 50 کەس بچێتە ئاوێکەوە هەر ئەبێت ئاوەکە تەوازنی بینێ وایە وەنیە لەبەرەوە دووشەکەیت ئەو وەختە لە حەوزی پەرمانگەناتمانەیە کاچتە ناوانێ حەوزێکی سوورە و ئەبێ ئەو حەوزە دوو حەوز بێ بە پێی ئیسا ڕێنمایی تەندروستی حەوزی یەکەم پەرمەنگەناتە قاچی بەکتریایشی پێوەیە میکرۆبێکی پێوەیە قڵیشاوە ئەنواع نەخۆشی پێوەیە دوو دەقەیەک بەنا و حەوزا ئەڕۆیت هیوایە بازا بەسەریە لەبەرەوە پێویست ناکات تۆ بێ قاچی بخەیتە ناو چیەوە حەوزەکەوە تاقی مەکرێ دوای ئەوە چیتە حەوزی دووەم پاگەکرێتەوە ئنجا ئەچیت بۆ هەڵم و دەزەکەی بە بەرنامەکانی خۆت. زۆر باشە مامۆستا فەلاح سەرۆکی یەکێتی مەلەوانی سلێمانی مامۆستا گیان سوپاس بۆی لەگەڵمان ئامادەبوون سوپاس بۆ تەواوی زانیارەکان. بێگومان لەگەڵتان بەردەوامین بەڵام لە ئێستادا چانێک وەرەگرین.